بابە تۆ زۆر سەیری، من لەگەڵ یەمە هەولێر، تۆ تەلەفۆن بۆ منەکەیت قایمەم بۆ نێری. بابە خۆ من لە سلێمانی نیم، ئێ دوو سێ ڕۆژە نایەم بۆ هەولێر بۆ بەرنامە. ئێ باشە، بە حەمە بڵێ بینێرێت، با چێتە بازار بیکڕێ. چیمان پێویستە ئێستا؟ وەختی خەیار و تەماتەیە، مرد و مرێ. کاک ئەحمەد، کورە تو برا خەریکی چیەوە؟ چی بەرنامەیە؟ کورە یەک سەعاتە کاکی بدە تو ئەومە تەلەفۆنە کاکە. ئێستا باشە کاکە. ئیشمانێ ئیش. باشە، هێشتا 5 دەقەم ماوە، بە قوربانم. 5 دەقەی چنە؟ تو سەعاتەکە تەواو نییە. ئەزانی چۆن دایکە، دوایی بۆ دەکەمەوە کاکە، با عەلەقەل بەرنامەکە بکەم. ئەوە مسواکیان پێویستە، قایمەم بۆن، وازانن لە سلێمانی. کاک ئەحمەد، ئەدی نازانن تو هەفتەی دوو ڕۆژان لە هەولێرەی؟ دە تر ئەڵێی چی کاکە؟ ئاه. دە دایخە دایخە دایخە. ئەوە دەست پێ بکەین؟ ئادی ئەوە داوای چیان دەکرد؟ کورە قایمەیەکیان ناردوو، ئەڵێ تەماتە، خەیار، ئاخر من خەنە و وسمە، هەقم چیە بەسەر بۆ خەسوو خەسوومی بکڕم؟ کاکە جەماعەتی لایتیشی با لایتەکان چاک. دە بۆم چاکە، بۆم چاکە. تەواو؟ وەرە وەرە بابی من، با دەست پێ بکەین. دەشتی باشە یونس قۆزم، دەست پێ بکەین. کاکە دەست پێ دەکەین مامۆستا، یاڵە دەست پێ بکە. خۆشەویستانی کەناڵی دیمەن تیڤی، جارێکە هاتنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی نوێ لە بەرنامەی دان پێدانان. ئیشەڵا ئاوا دەخوازم هیۆمەوارم بڕگەکانی ئەم هەفتەیەمان بەدڵی ئێوە بێت. ژنەکە، من ڕاوەستم تۆ بە چواردەورما بخولێرەوە. ئەی بۆ بخولێمەوە من؟ ئەی بۆ خۆت بسوڕێ. وەڵاهی ڕاست دەکەی ها، تۆ سەیری کە دایمە عەقڵ میوان نییە. دەی بسوڕێ، دەی بسوڕێ، بسوڕێ. ئەوە گێژم حاجی. ئێ بۆ 8 میتر پشتێنی دەبەستی یاخۆ جێژ نەبی دەی. تەواو؟ نا نا، دەی ئێستا ما ئەوە گوریسە. دەی دەی یاڵڵا با بڕۆین. چی بڕۆین؟ ڕاوەستە. با بڕۆین، بڕۆین. ڕاوەستە، ئیشم ماوە ژنەکە. چیشت مایە؟ ئەی نابێت تۆزێ شتومەک لێرە کۆکەمەوە خۆ. ئای بۆ خاتری خوا. نا نا نا، بۆ خاتری خوا ڕاوەستە. چاکەیەوە کوڕە، ئەه بۆ خاتری خوا ئابڕوومان نەچێ کوڕە، بۆ ئاکەیە تو؟ ئای بۆ خا. نا نا نا، هیچ عەیب نییە، هیچ شتێک عەیب. چ دەکەی؟ ئای چ دەکەی تۆ؟ کورە خوا ئەزانێ من نان نییە بیخۆم، سەیری کە شەوی چی پەیاکام ئوتێلە. ئەها سێو بۆنە، خوا ئەزانێ چەندی پێ دراوە. کورە بۆنەکەی خۆمە خۆ. ئەی دەداینێ، دە باشە دەداینێ. دەداینێ. بەس چ دەکەی ئەتوو؟ تۆ ڕاوەستە. نابێ ئەم کوپانە نابێ. ئاخە نابێ نییە، نابێ نییە، تۆ حەقت نەبێ. کورە حەیامان نەچێ، حەیا. ئەی بۆ خاتری خوا چی ئەکاوە؟ خولە خولە خولە، بزانم ئێرە چی دیارە. نا هیچ دیارە. ئەکە بابا چ ئەکەی؟ کورە بەسە کاکە بەسە، وەرە با بڕۆین، حەیامان چوو. خولەکە بەرین دەوانێ کەشف بین، نایبەم تا. سەرین ئەمە تۆپی. ئەمە؟ تۆ لاچوو، تۆ لاچوو، تۆ لاچوو، تۆ لاچوو. بابا چاکەیەوە تۆ. ئەدی زەختی لێکە با دایخەم. زەختی چی لێ بکەم؟ کورە بالیفی لێرەیە، بۆ خاتری خوا چاکەیەوە تۆ. با بچم بزانم حەمامەکە چی تیایە، بە خوا هیچی تیا نایەڵم. کورە چاکەی؟ یەک دەقە ڕاوەستە. چی؟ ئەمە بیر چوو. ئەکە بابە میوەکانیش دێنی؟ کورە مەکە کاکە. حەقمان چوو، بەخوای بەخوا حەیامان نەچێت، چاکەی؟ حەیامان ناچێت. کورە لە خوارێ چاوی لێکەن، حەیامان نەچێت لە ئەشیاکانمان. یاڵا تاقەشمان ئیشی پێوێت. دێی نابێت. ئەبێ ئەبێ ئەبێ. کورە تامەشا. با بڕۆین یاڵا. پێشەمەوە. ئەدی ئەمە حەمامەکەی، ڕاوەستە. چاکەی؟ یەک دەقە بەخوا یەک. نا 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 نا. چاکەی تۆ؟ ئەها ئەها. ئەمە چییە؟ گوێزانە، دوو جەبن بە خەڵم پێ تا چوو. بابا بیکە ناوی چییە؟ وەڵا نایکەمە. کورە بەسە بەس. چ دەکەی؟ وەرە وەرە وەرە، دەرە دەرە. یەک دەقە. دە وەرە. ئەو خاولیە بێن. چ دەکەی؟ خاولیە. ئەوە تەواوەتی ئێرە تەڵگرێت، تۆ حەیامان چوو، حەیا. حەیامان ناچێت. تەمەشاکە بۆ خاچ. کورە پیاوکە وەرە، هیچ نەمانە، هەر ماوە دار و بەردەکە بینی، هەر دار و بەردەکە ماوە، دار و بەردەکە. بزانێک دانەوانێکی نانی کەوچکانی ئێران قەنی بیبەین لەگەڵ خۆمان. چەنەبازی بەسە. دە بەسە دەی. یا الله. دە بەسە. ئەبڕۆ دەی و.